بکەی ڕۆڵە. گیان ئاغا. ئەو ئەسپ و شتەم جوان جوان بۆ زینەکەی چونکە بەیانی ڕەوانەی ئەو دیویانەکەم هەموویانم فرۆشتووە. بەسەرچاو ئاغا. باشە کوڕم. بەسەرچاو. فەرموو. بۆ ڕۆڵە بۆ وا لەرزی سەلامە بی. سەرما. ئەی بۆ قەمسەڵێ لەبەر ناکەی؟ نیتە؟ کە چووینە سەرێ و بیرم خەرەوە با قەمسەڵێکی بۆ بنێرمە خوارێ. ئاگا لەو دار و درەختەش بێ ئاوی بەی. باشە کوڕم؟ دەستت خۆش. فەرموو ئاغا گیان. دەست خۆش بێ. سڵاو لە ئاغاژن. بەخێر بێیتەوە ڕەحیم ئاغا. ئاغا جان باش شکر. باشی. دە تۆزێ دوور کەوەرەوە تەواوی تر خۆ ئیشم بە تۆ نەماوە. وەڵایی ئاغا جان نەنووسابووم بە ئەوەیە بەس وتم ئەوەنەی با لە خزمەتتام لە هەموو شوێنێ لەگەڵتام. باشە دەی عەمە درێژ بی تا بیرم نەچۆتەوە بڕۆ ئەو قەمسەڵەی بەرە بۆ ئەو کوڕە با سەرمای. نا نا بەسەر چاو ئا بەس تخواڵا ئاغا جان وەڵایی بۆ قۆپچای بیرم کەوتەوانێ ئەڵێم بۆ بۆ خەیاتە نەڵێم یەک قات بۆ دروست کە قاڵبی لەبەرتا بێ. نامەوێ کوڕم ئەوەنگەم جل هەیە بەسمە نامەوێ. وتم شینێکە بۆ بکە. نامەوێ تۆ دوایی گەر ویستم پێ دەڵێم باشە. ئەی مۆرێک. ئەو دە بڕۆ کاکە بڕۆ ئیشم هەیە لەگەڵ. ئەخە دەوەت خەوتم با ڕەنگێک بەس ئاخە وتو گۆریەکانت ڕێ ناکەی لەگەڵ جلەکان. قەی ناکە کوڕم دە لە ماڵەوە دانیشم بۆ ئەوەنگە قسە ئەکەی تۆ مردوو و مرێ. نازانم پاقلاوەییە دە با باشە دە. دە بڕۆ دەی ئێ دەنگ و باس. وەڵای باشم تۆ باش بی منیش باشم. یاخوا باش بی گیان. عیلاجەکانی نارد بۆ دکتۆرەکە؟ هەموویم نارد بۆ دکتۆرەکە وتی ماشەڵا ئاغاڵی ئاسکی. وتی هیچی تیا نیە. شەکرە لە جێی خوێن چەوریەکان لە جێی خۆی حەمووی لە جێی خۆیەتی. شەو ڕۆژ دوعای خێرێ بۆ ئەکەم ئەڵێم خێر خوایە خێرە ئاغا بنووس. هیچی لێ نەیە. ئامین ئیشەڵا لەگەڵ تۆیا شاش نەکەم. حێو من نەڵە قەمسەڵە بۆ فەقیر وەرە فەقیر هەر پیشەوێت یا سەرما بیت و برسی بێ وەڵا بووینە وە دیگە مسایەر بۆ. ئاغا. بەڵێ. ڕێواسی خوشکم. ئێه. دەمم ئاوی کرد باسی ڕێواسە کرد. خۆشە. ڕێواسی خوشکم ئەزانی ئەی وچی؟ ئەی وچی؟ ئەی لە دێکەی خۆمان نییە؟ ئێ. پیاوێگەی ناوی مام سابیرە قاوەی چاک لێنێ بە ناشکری نەبێ ئەوانی ئێمە نە ئەزانن قاوەیەکی خۆش لێنێن نە ئەزانن شتێکی خۆش بۆ میوانێ بێنن زۆرم بەدڵەی زۆر وەسفێکە بۆ نانێری بە شوێنیا ناوی مام سابیرە با بێنێ ئیتر لێرەک ئیشمان بۆ بکا و قاوەشمان بۆ بێنێ. بەخوا ڕاستەکەی ئەمانەی ئێمە هەر خەریکی خواردنن هەر پانە بن هەر پانە منێکی ئەوەنەیان لێ هاتووە. ئەرێ خۆ فێرێ کردوون و بەدەمیانە. ڕەشە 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 گوێرەکە. بەڵێ بەڵێ بەڵێ. ئەرێ ڕۆڵە تۆ بانگ هەتیو بانگتەکەم نایەیت کە بانگیشت ناکەم خۆ دەکەی بە ژوور. وەڵایی کوێخا گیان قازەکان زۆریان برسی بوون لە دوێنێ خواردنیان نەخواردەوە تۆ زیندان وردەممانێ بەقوربان ئاغا ژن چۆنی باشی شکر. ئەزانی چیم بۆ کەی؟ نەوەڵا قوربان فەرموو. دێکەی ماڵی فەرەج ئاغا ئەزانی؟ بەڵێ بەڵێ. پیاوێکی دییە لەوێ قاوەچیە مام سابیر وانیە؟ سابیر سابیر. ئا مام سابیری ناوە ئەچی بۆ ئەوێ بەدوایە بڵێ ئاغام ئەیو سەردانێکم بکا ئیشم پێ. ئۆف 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 ئەو مام سابیرە چۆن قاوەیە دروست ئەکا ئاغا باوەری بێ ئەوەندە خۆش دروست ئەکا تێری لێ ناخۆی ئاغا ژن ئەوەنە خۆشە. دە باش ئیتر چی پێڵم جوابی ئەونە بەرەوە کوڕم لە خۆتۆ قسەی زیایە مەکە دە بڕۆ دیسان. ئاخە کورە خۆ بێ تۆزێ وەسفی ئەو پیاوە بۆ بکەم بۆی قاوەکانی جوان دروست کە ئاغا ژن لێی ڕازی بێ. دە بڕۆ باشە کاکە دە بڕۆ دەی زوو بێتەوە. باشە بە ماینەکە بچم یا بە. کورە بە ماتۆڕەکە بچی ماین نەبەی هەتیو خۆ ڕەنگی ماینەکەو گرتوە دە بڕ دەی باشە ئاغا گیان. عەمرت نەمێنێ. زوو بگەڕێنەوە گا لە خۆ بێ. ئەمانە هەر خەریکی بەلوشن. وایە وایە تر وایە فێرێ کردوون. ئامەکەم ئامینم. وەرە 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 ڕەشە ڕەشە بۆ کوێ بۆ کوێ وەرە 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 چی دەوێ؟ بۆ کوێ؟ ئەمە ئەبەم بۆ ئاغا. ڕەشە تۆ بووی بێی. ئەی بنێ بۆ قەی چێکە؟ خۆمی بم. ئەتۆ لا چوو کاکە. دە تۆ گوێرم بگرە ڕەشە گیان. چوونە ژوورە بۆ لای ئاغا و ئاغاژن ئیشی منە ئیشی تۆ نییە. ئێ باشە باشە ئەزانم. دە تۆ تۆ ڕاستە ڕاستە ها ئیشم بە ئاغا هەیە و ئەها بشت ئیجازە هەڵیگرە بۆ گای تۆ بڕۆ. دە تۆ وەرە کاکە وەرە تۆ چۆ لای مریشک و شتەکانەوە بە من ئەوە بە من دە بڕۆ دەی بەساغ بم. لەبەر خۆمی خوا نەبێ یەک فیشەکی نەیبێ تەپڵی سەریەوە. ئەو مژدە و بەمێ ئاغا ژن ئەمڕۆ سابیری ژێ ئیتر بۆ خۆ بە ئیسراحەت قاوەی خۆش بخۆ باشە. باشە. ئای دەست خۆش بێ بڵێ ماستەکەی خۆش بێ. بەخوا ئاغا یەک ماستم بۆ هێنای بۆنی بن باخاڵی مەڕەکەی پێوەیە. ئای دەست خۆش بێ. چ ماستێک. ڕا بە لەزەتە ژن ئاغاژن بخۆ. ئاغا ئاغا خەبەرێکی زۆر ناخۆش و دڵتەزێنم پێیە. چی پێیە؟ خەبەرێکی زۆر ناخۆش و دڵتەزێن. ئا خێر. وەڵایی باخەوانەکە سەما ڕەقی کردۆتەوە ئەمی خۆی کردووە. ئەو مناڵ کارەکە. ئەو مناڵ کارەکە. کوڕە گرینۆکەکە ئەڵێی؟ بەڵێ بەڵێ. وەڵاهی بەداخەوە. ئەرێ وەڵا. ئێمە چێ پێوە؟ ئەنجا ئەم نامەیەشی لێ بەجێ مابوو لە گیرفانیا دەرم هێنا ئەوە بۆم هێناویت. سڵاوت لێبێ ئاغا. ئاغا ئەمە کۆتا نامەی منە بێ بۆ تۆ. من ئەو ڕۆژەم بیر ناچێ کە ئەلەرزام تۆ هاتیتە ژوورەوە بەڵێنی قەمسەڵەیەکت پێدام. ئیتر ئەوە بوو من زۆر دڵخۆش بووم چاوەڕێی قەمسەڵەکەی تۆ بووم. بەڵام ئاغا من لە سەرما ڕەق نەبوومەوە و نەمردم. بەڵکو لە خەفەتی بێ بەڵێنی تۆیە کە قەمسەڵەکەت بۆ نەهێنام ڕەق بوومەوە و مردم. گەردنم ئازاکە. یاخوا خوا عافو کا ڕۆڵە. باشە کوڕم من بە تۆم نەوت بڕۆ قەمسەڵی بۆ بەرە. وەڵا ئاغا ڕۆشتم بەخوا بەس زۆر گەڕام نەمبینیەوە دیار نەبوو. ئەوە بگرە ئەزانی چی بکە کاکە بچن کفن و دفنی بکەن چی مەساریفی عایدی خۆم ئێوە بچن بۆ مزگەوت منیش یەم ئاغا ژن تۆش لەگەڵ ژنانا تەعزیەکی جوانی بۆ دابنێ. ئەوە منەڕۆم ئاغا. بڕۆ باوکە بڕۆ خوا حافیز دەبێ. ئەچم خۆم ئەگۆڕم. ئا. ئەچم بۆ تازیەکە. باشە دەی هەستم بەداخەوە. ئەوە نانەش ناخۆم بیبەرە ئەودیو چونکە من یەکێ لە خێڵەکەم بمرێ دەم لە نانەوە نایە باشە لای بە ئەوە. ئەی ئاغا زۆر گەنج بوو زۆر مناڵ بوو وەش. ژنەکە چۆن بوو بەلاتەوە تەعزیەکە؟ وەڵاهی زۆر باش بوو ڕێک پێک بوو خێرێ بنوسێ تازیەکی جوان بوو. وەڵا ئیتر خوا عافوی کە ئەڵێ چ دەسەڵات نیە خۆشم خەفەتی پێ خۆم کە ئەو کوڕە گەنجە ئاوای لێهات بەڵام هەر هەمووی سەبەبەکەی ئەو ڕۆستەمە بوو چاریەکەم بە ساقەی بەخوا ئەبێ وەکو دووپشکە ڕەشە پێوەی بم. دەستی شکاوم کوڕێکی زۆر گەنج و مناڵ بوو دایکەکەی چ ئازارێک بوو چی ئەکرد خۆ دەزانی فەقیر دایمە لای خوا خۆشەویستە ئەبێ ئێمە دەستی یارمەتیان دایمە بۆ درێژ کەین و چاویشمان لێ بێ ئاغا گیان. نا نا خەمە نەبێ ئیشەڵا ئیتر مانگانە خۆ شتێکیان بۆ بەرەو ئالە ڕای خوا باشە ڕۆستەم ڕۆستەم ڕۆستەم. بەڵێ ئاغا بەڵێ. هاتە ئێرە وەرە. بەڵێ ئاغا جون. زانی چی ڕۆستەم گلەیم لە تۆ هەیە. بۆ؟ هەمووی تۆ بووی بە سەبەبی ئەو کوڕە کە ئەو کوڕە ئاوا عەمری خوا بکا. ئاخر بۆ من ئاغا گیان بۆ من؟ ئەگەر قەمسەڵەکە و زوو بگەیەنێتە دەستی لەبەری بکردێ ئاوا ڕەق نابۆوە. ئاغا گیان وەڵای ئەو ڕۆژە پێم وتی بە قورئان چوومە خوارەوە وەڵاهی نەمبینی. ئەبوایە بگەڕایتە چواردەوری ئەم بینایە هەمووی بگەڕایتە تا ئەودۆزیەوە. وەڵاهی زۆر گەڕام دێ ئیتر تازە ئاغا گیان ڕۆیشت خوا عەفووی کا یاخوا. ئەسەفی زۆر بۆ ئەسەفی زۆر. زۆرم پێ ناخۆشە. خوا لێی خۆش بێ. ئاغا گیان قاوەم بۆ هێنا. ئای دەست خۆش بێ سەلامەت بی ئیشەڵا. ئەها. ئای دەست خۆش بێ. گوڕیشم بۆ داناون لە پاڵیا. دە تۆ هەستە بڕۆ بەلای ئیشتەوە ئاگایەکی لێ بێ بزانە ڕەشە بنێرە بۆ لای باخەکە بڵێ با چێ خزمەتێکی ئەو دارانە بکات تا ئیشم پێ بێ لە جێی ئەو کوڕە. ئێستا ئەچمە سەر چاو ئەڵێم. باشە. کاکە سابیر نازانم کوڕی باشە ئێمەش لەم ماڵە ئیشەکەین با قاوەیەکیش بۆ بێنە. ئاخر ئاغاژن وتی بەس دوان بێنە ئەو گەنجەکانی خۆمان کێ حەزی لێیە با بێ لەوێ بیخوا لە مەتبەخەکە. باشە هیچ پێویست نیە ئاغا جان؟ نا نا سەلامە بی. بە دڵتانە تەشکیلەکەی گوڵیشم بۆ داناون. یەخوا دەست خۆش بێ قەسەم بیلا. ئەزانی چۆن ڕازانەوەی قاوە لە خواردنەکەی خۆشترە خەڵک وا حەزی لێیەتی. یەخوا لەشە ساغ بێ بەس گلەیەکیشم لێو هەیە. لە من؟ ئا ئەو ڕۆژە لە تەعزیەکە قاوە زۆر بۆ هێناینام زیاتر متابەعەم ئەکرد خۆ دەکرد بەلای ژنەکانا. نەوەڵا جا خۆ ئاغاژن خۆی داوایە کرد یەک چەقەنی لێ ڕامە سینێ قاوە برد بەس وەڵا منیش ئەگەر وابێت وەکو ئەوە نییە برایەک لێم قبوڵ کە گلەیەکم لە تۆ هەیە. دەی بزانم چییە؟ ئاخر لە تەعزیە تۆ گیرفانەکانت پڕ کردبوو لە بستە خڕ خڕ ئاخر لە لە تەعزیە چەرەس خوراوە ئاغا. ئەزانی چۆنە مەوزوعەکە ئەو ڕۆژەی کە ئەو خەبەرەم 20 نانم بۆ نەخورا تێگەیشتیتە منیش مەجبور بووم ئەو بستانە بخۆم چونکە دکتۆریش پێی وتم وتی ئەگەر نان نەخۆی بستە بخۆیت و دەنکە کولەکەوانە لەباتی داوو دەرمان باشترە باشە بەقوربان. ئاغا من بیستم ئەو کوڕە بێ وەعدی کوشتوێتی شتی وابێت؟ نا نا لە خۆتۆ قسە مەکە کاکە مەبە بە ڕەشە لە خۆتۆ قسەی هەلەق و مەلەق بکە. وەڵاهی من بۆیان باس کردم وتیان نامەیەکی بەجێهێشتووە گلەی لە تۆ کردوێتی ئاغا وەڵا من سەرما ڕەقی نەکردوومەتەوە بێ وەعدی تۆ کوشتوومە. کێ بۆی باس کردی؟ وەڵاهی جا لە تەعزیەکە باسیان ئەکرد خۆشەتی نابێت. ئاوا؟ بەڵێ. تۆ واز لەوە بێنە. تۆ مەعاشەکەو چەنە؟ من 500 هەزار. 500؟ خوا لێی بڕێ ئا. دەی لەشت ساغ بێ. لە ئێستەوە مەیتە جا خۆ من ئەوە دوو ڕۆژە من لێرە ئیشەکەم. زانی چۆنە؟ بێ لەو 500 مە شتێکی کە دێمێ بۆ خۆو. دە ئاخر تخوا ئاخر وەڵی کاکە معاشەکەم وەڵی خوا نەیبڕێ زۆرە. خوا ببورن وەڵی. ئەوە بگرە. ئەی خوا نەیبڕێ. باشە. ئەمە لەسەر معاشەکە لێم نابڕی؟ نا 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 ئەوە ئەوە لەبەرئەوەی کە. خوا نەیبڕێت خوا نەیبڕێت. شاژن لێو ڕازیە خواش لێو ڕازی. جا جارێ چیتان دیوە بەخوا بێت ڕووتان سوور کەم. ئەگەر ڕوخسەتی من بەن بڕۆم مەمنوونم. فەرموو فەرموو بڕۆ. دەسێ ماچەکەم. بۆ هاتیتەوە ڕۆڵە تۆ؟ عەفو ئاغا گیان وەڵا وتم پارەم بەیتێ یان دوایی شتێکم بەیتێ با بچم عەلەف فرۆشی بکڕم بۆ ئەوینە. ئەی دە باشە ڕەشە پارەی لایە بڕۆ لەگەڵ ڕەشەیا بیکڕن. پارەی لای ئەوەیە؟ ئا پارەی لایە دە بڕۆ دەی کوڕم. باشە ئاغا گیان. ئای ئای. قاوەکە بخۆ ئاغا ها چەند خۆشە. خوا نەیبڕێ ئەی خوا نەیبڕێ خوا نەیبڕێ یاخوا وەرە بەخوا برا ئاغا پیاوی چاکە ئادێ. اللە اللە لە بۆنی ئەو قاوەیە جا وەرە ئا ئەمە بەری بۆ ئاغا ئاغاژن لێی بخوات و ڕازی بێت ئەوە ئەوە قاوەیە هەتا بتوانم ئیشەکانم جوانە بێت بۆ بە دەنووکی کەو. ها سابی چۆنی؟ باشیت ڕۆستەم؟ ئەحواڵت؟ وەڵا الحمدللە لە خوا بەزیاد بێت. چیەکی وەڵا؟ وەڵاهی چاوەڕێم قاوەکە نابێ زۆر دەم بکێشێ هەر مێروولەی کردبێ دایگرم. چاکە ئەڵێم. گیان. نازانم لۆ دوو ئاغام بینی پارەی هەیتێ. بەڵێ. ئا ئینجا چەند یەیتێ؟ وەڵا هەدیەی یامێ. ئەخە چەند بوو پارەکە؟ وەڵا دووسەی یامێ. دووسازە جا بێ زەحمەت سەوەر دەرەوە. ئێ بۆ بۆ بێ بە دەرەوە؟ نا نا دە تو سەوەر دەرەوە. ئاخر بۆ سەبەب نابێ تێمگەنی قەرزارتم؟ ئەخە ئەزانی چیە نازانم سابیر من چەند ساڵ لێرە ئیش ئەکەم ئاغا بۆچی هیچ وای نەکردوە لەگەڵ منا؟ ئێ جا بڕەوە ئاغا خۆیەتی پێی بڵێ بابە ئەو ئیشەکەی منی بە دڵە و حەزی کرد یارمەتی ئەی بۆ ئێمە پاس پیاوین بەم ڕۆژگارە من خەریکی ڕیقنەی ئەسپەکانم پاکی ئەکەمەوە؟ جارێ ئەسپ ڕیقنە ناکات. باشە عەلا کولن. منا قەمچێ کاکە گیان یاوێتی بە خۆم حەقی خۆمە. ئەزانی چی سابیر دەنگم دەرمێنە سە وەرە دەرەوە. وەڵای غەدرەکەی نا نا غەدر نیە. ئاخر دە بۆ سڵاوی عەینی. دە تۆ وەرە دەرەوە. مەکە مەکە دە تۆ وەرە. نایەم مەکە. نایەم نییە نایەم و نازانم چی نییە. باشە سە وەرە دەرەوە. شتێک تێمێ بە سڵاوی نایەم. باشە ئەدی ئەدی. یەک دەقە تۆ هین مەکە یەک دەقە. سەیری کە دێگانیش تازەیە. دە بەسە ئیتر ها. باشە. تۆ بگرە بڵێ بە زیاد. نا نا نایلێم وەرە. ئاخر دە. ئاخر دە نایلێم. دە یەک دەقە مادام وایە. ئێ تۆ بۆی خەدە یەک دەقە یەک دەقە ئەوە بگرە بڵێ بە زیا بێت تەواو بەخوا فلسە زیاتر خدر کەمە کاکەوە کەمە کاکە بۆ غەدرم لێ یەکی کابرایەتی بە خۆمەی هاوار دە غەدریشی وەڵی جا یەک شتێ با بێڵم سابین لێرە تەعین بوون و تڕۆکردن بەدەست منە ئاگا لەوە بێ. کورە بابە من ئیشەکەی خۆم ڕێک و پێک کردووە هێشتا تۆ گلەیی لە من ئەکەی ئیتر ئەوە پێم دە وەڵاهی با شتێک هەیە پێ بڵێم لە تازیەکەیە. ئێ تازیەکە چی؟ هیچ. نا نا بیلێ بیلێ نا قسەکەکەی بیلێ تەواوی کە. وەڵاهی وتیان ئەو باخەوانە داماوەی کە مردووە دەستی تۆی تیا بووە. ئەو باخەوانێکی عەمری خۆی کرد. ئەوان وتیان خۆم. ئەزانی چی یەک شتێ با پێ بڵێم سابیر ئیحترامی خۆ بگرە گوێم لەوە نەبێت لە یەک شوێنی کە باسی کەی. خۆ باسی ناکەم بەس وامان وتیان وتیان عەلا ئەساس لەسەرمان ڕەق بۆتەوە تۆ قەمسەڵەو بۆ بردوون لە جیاتی بیتێ فرۆشتووتە. نەخێر مەسەلە ئەوە نییە من ڕۆشتمە خوارەوە نەمبینی نەمدۆزیەوە. خۆ من نەمبینیوە باشە ئیتر گوێم لێ نەبێ ئەمە ئەڵو ئاخر جارە بێت. نم نەقم تشی تێگەی؟ لەسەرەوە. ئێ چوزانم دە خەریکی قاوەکە بۆ دێ. بەس تۆش غەدرم لێ مەکە دەی. خوا ئەم غەدرە قبوڵ نەکەی. جا ئەڵێن ئەمە بۆ ژانی سەریش دەرەجەیەکە. بەسێتی با بچم دوو قاوەیان بۆ بەرم. سابی چۆنی؟ ها ڕۆستم. ئەوە چیەکەی؟ وەڵاهی ئەو قاوەیەم لێ ناوە ئیتر دەرەجە یەکە حالیەن بەس ئەوە ماوە تێکرێت و پێشکەش بە ئاغا بکرێت. چیە خێر؟ نازانم بۆنی قاوەکەیە بۆنی قاوەکەیە. وەڵا بۆنی قاوەکە نییە بۆنێکی ناخۆشەکەم. ناخۆش؟ وەڵا نازانم. سابیری خاتوو مەمێ شتێکی پێ بڵێم. دەیەڵە. بێ عاجز بوون. چیە نە چیە چی ئەمە قسەی من نییە ئیتر ئاغایە ڕایسپاردووم وای پێ بڵێم. ئەی ئاغا؟ ئەرێ وەڵا. ئەڵێ چی؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێت نازانم بیلێم ئەترسم عاجز بی. نەوەڵا بۆ چی بووە؟ دەرکراوم؟ نەوەڵا ئەی چیە دەبی ڕێ خەریکە دڵمە تەقێ. ئەوەی ڕاستی بێ ئاغایی بۆنی دەمی زۆر یەت. هی من؟ ئەرێ وەڵا. باوکم ئەشم بیللا لە ژیانما بۆنی دەمم نەهاتووە. نا ئاخە زانی چیە ئاغا خۆتە زانی زۆر ڕێک و پێک و پاک و خاوێنە بەخوا دایمە عەتریا لە خۆی ئەم ڕۆژە دوو جار خۆی ئەشوا. ئێ وەڵاهی دایمە ژنەکەم ئەڵێ ئەشم بیللا تۆ بۆنی خۆشە تخوا یەک دەقە. ئاوەندە. نە بۆنیە نە هیچ ئاخر ئەمە چیە؟ نا ئەزانی چی بکە جا لەبەرئەوە سامی گیان خۆ نامڕاو مەکە. خوا ها تیکێ ناین و یای دێتێ معاشێکی یای دێتێ. لەقە لە بەختی خۆم بەم عیلاجێکی خۆم ئەکەم. لەبەرئەوە کاکە سامی گیان خۆ نابڕاو مەکە عیلاجێکی خۆ بکە ها ماسک هەیە دەمامکەکان ئەوە ببەستە و ئینجا شت بەرە بۆ ئاغا. قابیلە لەقە لە بەختی خۆم عیلاجێکی خۆم ئەکەم. ئا لەبەرئەوە ئەها با توڕە نەبی. نا نا باشە بەسەر چاو ماڵی تۆش ئاوا بێت. ئا ئا بەتەشی. وەڵاهی بۆنی دەمم نایە من. ئاخر دەزانی چی تۆزێ ئاغا تۆزێ حەساسە. ئا حەساسە. بەخوا منیش ئاغام خۆش دەوێ بەسەر چاو. ئا خۆت خوا تیکێنانێکی یاوە با ئیتر وەنیە؟ پێش ئەوەی بیبەم ماسکەکە ئەبەستم. ئەوم بەدڵە ئەوم بەدڵە. دەم نەڕۆ هیچ نییە؟ نەوەڵا بەس چاوەکەم چاوەکەم. جا وەرە ئا ئەمە ئێستا ئا ئەم قاوەیە دانی بۆ ئاغا ئەڵڵا کە خۆشە. داینێ تۆ داینێ چۆنی دەزانی گۆزەکەی هەڵگر یەکسەر بۆگەنی داینێ. ئاغا. یەعنی ئاغا. ئەڵێم ئەو پشتێنە لیرەیەم بۆ ئەکەی. پشیلە؟ پشیلەی چی پشتێنی لیرە. ئەجا پشتێنی لیرە بۆ چیە بەقوربان. چۆن کە بچم بۆ تەعزیەک ئاوا بیکەم بە خۆمەوانێ ئەی چی. ژنەکە عەیبە خەڵک بۆ تەعزیە بۆ گریانە چی یا بچێ ئاڵتون بکا بە خۆیەوە بۆ ئەمە چیە شەکراو خواردنەوەیە مارە بڕینە چیە. بۆ ئێستا گریان ماوە لە تەعزیە لە خۆیان ماوە لە تەعزیە ئێستا ستاف ئەیەنن بە پارە نە بابە. ئەوەسن ئەوان شین و شەپۆڕەکەن. باوەڕکە ئەو ماڵەی کە چووم ئەخ با باسی نەکەم. ئادی تخوا حەزەکەم باسی نە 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 دایکیان خۆمانین ئەخ قەینا دایکیان عەمری خوای کرد بۆ فرمێسک هەبوو لەسەر ئاخیر مۆدی بەس سەیری جلوبەرگیان مەکرد هەموو ئەئاوا ئەئاوا قاوە ئەگێڕا ئەم هەموو ستافە پێشوازی ئەکرد ئەوانە گریان بە پارە. یەعنی ساحێب مردووەکە نە ئەگریا ستافەکە ئەگریا؟ ئەوە نەماوە. ئا نەفەری بە چەند ئەگریا؟ نەفەری بە سەد. بەسە جا خۆ شۆفڵێ سەعاتی بە پەنجایشە وەڵڵا ئیتر باوکم وایە ئێستا قەپاتە. وایە ئەبێ ئەم ستافە بێنی بۆ هەموو تەعزیەیە خزمەتێ کەن تەعزیەکە بۆ بەرن بە ڕێگاوە ئەو سەر قەبرانشن نەما بۆ جارانە بەخوا ڕاستە. دراوسێکە لەگەڵ تا شین و شەپۆڕی ئەکرد. ئەوە نەما ئەوە نەما تەواو نە نە ڕێزی بەخوا خەڵک ئێستا گریانی بۆ باوک و دایکیشی نەما ئەوە نەما بۆ زانە. خوشک و برایەتی ما تا گریانێ بۆ دایک و باوکی بێ ڕێزی تەعزیە نەما سلام علیکم. ئاش. علیکم السلام ها ڕۆستەم خێر. وەڵای ئاغا. وەڵای بڵێم چی ئاغا لێو نەشارمەوانێ جەوم نیە. ئێ بۆ کوڕم چی بووە؟ بیڵێ. وەڵای نازانم شتێک هەیە بیلێم نەیلێم. ئێ بیڵێ خۆ من هیچ لە ئاغا ژن ناشارمەوە ڕۆڵە چی هەیە سەڕاحەت پێم بڵێ. وەڵای نامەوێ بیلێم نامەوێ بێتاقەتێ کەم. بێتاقەت نابم بیڵێ. یەعنی بیلێم. بیڵێ. وەڵای ئەوەی ڕاستی بێ ئاغا بەس بەینی خۆمان بێ دوای ناوی من مەیەنن. ئێ نە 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 باسی تۆ ناکەم. ئا ئەم سابیرەی کە لامانە ئەمە قاوەکە قاوەچیەکە. ئەم سابیرە ئەم سوورە درێژەکە؟ ئێ. ئەوەی ڕاستی بێ ئەوی ئاغا بۆنی دەمیە. من؟ ئەی تۆ چی پێ وت؟ وەڵاهی چی پێ بڵێم قابیلە خۆ بڵێم ڕاستە ئەی خۆ منیش یەک سەعات وەسفی تۆم گوتم بابە ئاغا وا نیە بەخوا هەموو ڕۆژێ خۆی ئەشۆ بۆنە لە خۆی و عەتر و ئەوەتا دەمامکی بەستووە تێگەی وتا بڕۆ سەیری کە دەمامکی بەستووە ئەڵێ کە با لە ئاغا نزیک بووم وانە بۆنی دەمی ئاغا نەیە. باشە باشە بە ساقەیە تۆ بڕۆ بەلای ئیشتەوە. ئەڕۆم وەڵا ئیتر ئاغا گیان ئیتر. نا نا خەمت نەبێ تۆ بڕۆ. خەمت نەبێ تۆ خەمت بڕۆ نەبێ. بە ساقەیە بم. ئاغا گیان ئەوە خۆشیەوە من ئەڕۆم باشە. بڕۆ بڕۆ. چاوەکەم ڕۆشن گیان چ قاوەیەکم بۆ هێناون ئەها. دەستێ خۆش نەبێ و فەرموو ڕەت بە لەبەر چاوم. ئاغا گیان پێم خۆشە ئەو قاوەیە هندیە یەک تامی بکەی بزانی چۆنە. پێم وتی بڕۆ لێرە لاچۆ لەبەر چاوم. ئێ باشە قوربان تۆ و سێوە خسوسی یەک گازی لێ بگرە بزانە تە. وتم بڕۆ لاچۆ لەبەر چاوم عەمرت نەمێنێ. دە بڕۆ دەی. چاو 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 ئەڵێی زەڕافەیە عەمرت نەمێنێ باشە. ئاغا. بەڵێ. ئیتر نابێ شت قبوڵ کەی. لە کەسی قبوڵ ناکەم تێگەیشتی. ئەمە بوختانەو بۆ تۆ کراوە کورە تەواو. خۆم بەسە ئەوە تۆ چەند ساڵە ژنی منی بۆنی دەمم هاتوە؟ نە. دە لێیان قبوڵ ناکەم وەڵڵاهی ئەوەی وا بڵێ وەکو ساگی تۆپێنم. ئەبێ حەقی لێ بکەیتەوە. خەمت نەبێ باشە ڕەشە ڕەشە. بەلە بەلە قوربان. وەرە. بەلە قوربان ئەمر کە. دانیشە ڕۆڵە. بەڵێ. یەک شت هەیە با پێو بڵێم. یا ئەڵا بەڵێ. ئێوارە هەرچ کەسێ چووە دەرەوە چەپکێ گوڵی پێ بوو وەکوو سەگ بۆ مەتۆپێنی. بتۆپێنم؟ باشە. باشە بەسەر چاو. ئیتر نەڵێی پێی نەوتووم. نا نا بەسەر چاو. ئەوەی ئەو گوڵەی پێ بوو لە ناوێ بەی. ئەی بەسەر ئەو چاوانەم یەک فیشەکە دێم بە تەپڵی سەرێ و. دە بڕۆ دەی. خەمت نەبێ. ئافەرم. بەسەر چاو. دە بڕۆ دەی. ئاغا نابێ ئەمە قبوڵ کەیت. یەک دەنە قبوڵی ناکەم ئەوە پێو بڵێم خەمت نەبێ ئیشەڵڵا. نابێ وابێت چۆن چۆن ئاوا خیانەتمان لێ بکەن. ئیتر ئەڵێی چی ئاوایە خۆ من دەسەڵاتی کەسی تیا نییە. یانی خەڵک بوا سەتڵە بووە خزمەتیان کا. ئیتر وایە ئەبێ خزمەتی بکەی ناڵێم چەقۆ لێیا لە پشتەوە من وتومە گوناحە با بێ بۆ خۆی لێرە ئیش بکات. چی بکەین نازانم. مام سابیر. مام سابیر. قوربان بانگت کردم بەڵام خۆم هەر دڵم لێی یا وتم با قاوەیەکیان بۆ بەرم. دەستت خۆش بێ هەر لەویا داینێ. ئیتر لەمەو دوا قاوەی هندی بۆ نایەنم. نا نا هەر مەیهێنە دەستت خۆش بێ. ئەمە بەنغلادیشییە دەرەجە یەک. ئەزانی بۆچی بانگم کردی؟ نەوەڵا قوربان. حەزم کرد دوێنێ لێو عاجز بووم تۆزێ لێو توڕە بووم تۆزێ کێشەی عایلیمان هەبوو. ئەزانی چۆن لە دڵما غایلەیەک دروست باشە هیچم نەکردووە ئاغا بۆ لێم توڕە بوو؟ نا نا لەبەر ئەوە ئەزانی چی قەرارم ما ئەم چەپکە گوڵەو بەمێ بە هەدیە باشە بە قوربان. ئاغا وەڵاهی تۆ دایمە باش بووی بۆ من. یاخوا لەشت ساغ بێ بەس مەحاوەلە بکە مادەم ئیش و کارت تەواو بوو تۆزێ زوو بڕۆ. وەڵا مەمنونیش دەبم ئەو ژنەم توشی فەقەرات بووە بزانم فریا لای عیادەیە مزەمی دەشتەی بکەم و دوو سریقەی لێیا چاک بێتەوانێ. دەی سەلامەت ئەبێ. من بڕۆم؟ بڕۆ خوا حافیزت بێ. ئەگەر ئەڵێن قاوەی ترتان بۆ هێنم ناڕۆم. نا نا با لەویا بێ تۆ بڕۆ خوا حافیزت بێ. هەتا ماوم مەمنونم. خوا حافیزت بێ. خوا حافیز. خوا حافیزی بێ. بە ساقەیە بم. سەیرم لێ ها خوایە گیان. ئاغا بۆ لە خۆیەوە لە من توڕە بوو؟ چوزانم موشکیلەی هەیە. کورە دێڵە کەس نییە موشکیلەی نەبێت. ئێوارە ئەمەش ئەبەمەوە بۆ ماڵەوە ڕێک پێشکەشی ئەکەم بە ژنەکەم. ئەڵا. سابیرە فەنی چۆنی؟ گیان باشی بە قوربان. ئەمە چییە؟ وەڵا ئاغا پێشکەشی کردم وتی ئەو ڕۆژە لێو توڕە بووم داوای لێبوردنەکەم ئەمەشیان نامێ بە ئاغا و ئاغاژن بەیەکەوە. ئاغا ئەم گوڵەی هەیتێ؟ بەڵێ ئا. کاکە وەڵای ئەمە ڕاست نیە بە جدی ئەمە ڕاست نیە. ئەرێ کاکە تۆ چیتە لەگەڵ منا ڕۆحەکەم؟ ئەخر نازانم من دوانزە ساڵە لێرەم کاکە جان تۆ پارە وەرەگری ئەمە گوڵی ویانی تێ خوازیان چی تریشی وەرگرتووە من تا ئێستا ئەو شتانەم هەر وەرنەگرتووە. ئێ برا من حەقی خۆمە من ئیشەکانم جوانە و کابرا لێم توڕە بووە خەریک بوو هەسێ تێشم هەڵڵا قسەم نەکرد. عوزرخواییش هێناویتی ئەم گوڵەش پێشکەش بێ بە تۆ. وەڵای من سەر ئەلەمە دەر ناکەم خریکە مێشمە تەقێ مەعقول نیە کاکە گوڵە بە من. کورە بابە تۆ زۆر بەخوا و گوڵەی بە من. ئاخر نایە. وەڵایی بە من. تۆ دامە غەدە تۆ تۆ بەخوایی بە من تۆ بمەرێ تۆ تۆ بمەرێ بمەرێ لاچۆ یەک شتیشی با پێ بڵێم ئەم گوڵە بەس قابیلی ڕۆستەمە تێگەی لە من ئەمە قابیلی تۆ نییە. دەی خۆ ئەم غەدرە قبوڵ مەکە. نا نا قبوڵی ئەکات لەبەرەوەی مەعقولە من ئەم هەموو هیلاکی و ڕاکە ڕاکەیە نە مکافەیە وەرەگرم نە گوڵێ وەرەگرم مەعقولە تۆ بە ماوەیەکی کەم ئاوا. چاکم خۆ من نەچووم بڵێم ئاغا گیان گوڵم بەرێ خۆی یاومێتێ و لەبەر پیاوەتی خۆیەتی و بەس خۆ ئەم غەدرە قبوڵ نەکا. نا نا قبوڵی ئەکات عەلا کولن. دەبڕۆ باشە دەی دەبڕۆ. هەلۆ کاکە ڕەشە. هەلو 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 هەلو. سابیر ڕۆی. نەجاتمان بوو لە دەست. ئیسراحەتی. قەوما قەوما. چی بوو ئەوە ماوی تۆ؟ ئەی بۆ نەمێنم؟ ئەی فیشەکەکە بەر تۆ نەکەو؟ بۆ بەر من بکەوێ بابە وەڵا ڕۆستەمیان کوشت. ڕۆستەمیان کوشت؟ ئەرێ وەڵا کوشتیان. بۆ گوڵەکە بە تۆ بوو یا بەو بوو؟ بە ڕۆستەم بوو بابە بە ڕۆستەم بوو. بۆ گوڵەکە بە ڕۆستەم بوو. کاکە بە زۆر لێی سەنم گوڵەکە تەواو بردی. بەس من یەک گلەیم لە تۆ هەیە ها ئەو پێو بڵێم. لە من ئاغا؟ لای ڕۆستەم وتبوو ئاغا بۆنی دەمی یە من بۆنی دەمم یە؟ باوکم وەڵڵاهی وەبیللاهی بە گیانی ئەولام بە عەکسەوە وتی وتی ئاغا وتوێتی وەڵا بۆنی دەمی یە بۆیە من ئەمەم کردوە بە دەممەوە. جۆر لێتی؟ وەڵڵاهی بە زۆر بە زۆر گوڵەکەیشی لێ سەنم وتی بێنە من دە ساڵە لێرەم تۆ قابیلی ئەو گوڵە نیت. ئێ ئەو گوڵە قابیل بە ڕۆستەمە. جۆن لێتی. وەڵاهی من هیچ تێنەگەشتم. ئاه تێنەگەشتی دە هەستە بڕ دوو قاوەی جوانمان بۆ بێنە بۆ من و ئاغاجن با بە ئیسراحەت بیخۆین و لەشی تۆش ساغ بێ. بە سەرچاو. چاو لێ ئاغا.